بە ناوی خوا سلاو لە هاوڕێیان و ئازیزان هیوادارم لە هەر شوێنێک بن ساخ و سەلامەت و تەندروست بن ئیشەڵڵا هاوڕێیان دیسانەوە من یاد معین هاتمەوە خزمەت جەنابتان بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت دیسانەوە هاتمەوە خزمەت جەنابتان بۆ ناساندنی سایتێکی تر کە ئێوە دەتوانن لەم وێبسایتەش بێ بەرامبەر بیتکۆین بەدەست بێنن. بەلێ هاوڕان هەروەکو لە لای چەپی سایتەکە یەبینن ناوی وێبسایتەکە بیتکۆین ئەت پڕۆوە دواتر پێتان ئەرێم کە چۆن ئەتوانن لەم وێبسایتەی بیتکۆین بەدەست بێنن. هاوڕێیان من لینکێکم لە ژێرم ڤیدیۆی دانەوە بوو ناونووسین لەم وێبسایتەی کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن دێ ناو سەفحەیە لێرانە هەر وەک بینن لە بەشی سەرەوە لێرانە هاوڕێیان لەسەر register کلیکەکەی کاتێک کە کلیکت کرد دێتە سەفحەکی تر لێرانە هاوڕێیان لە بەشی یەکەمە بوشای یەکەمە هیچ مەنووسە لە بوشایی دووەمە با بکەم ئینگلیزی لێرانە email address ئیمەیلێک لێرانە دانەی جیمەیلی خۆت لێرانە دووبارە هەمان address جیمەیل لێرانە دانەی هاوڕێیان لێرانە username ێک واتە ناوی چوونە ژوورەوەت لێرانە نووسی هەر ناوێک بێت کێشەی نییە لێرانە ژمارەیەکی نهێنی لە حروفێکی گەورە و حروفێکی گچکە واتە capital و small و ناوێکیشە نووسی هەروەها دووبارە لێرانە ژمارە نهێنیەکەی دووبارە ئەکەیتەوە کاتێک کاوانەت پڕ کرد هاوڕێیانم I'm not robot ئەو بوشایەی پڕەکەی هەروەها لێرانە ئەو بوشایەش پڕەکەی و دواتر register ەکەی کاتێک کاو کارانەت ئەنجامدا لێرانە دواتر icon ەکە دەدەتێ لەسەر register کلیکەکەی هاوڕێیان چونکە من پێشتر ئەنجامم داوە من یەکسەر ئەچمە ناو account ی خۆم ئەچمە سەر بەشی login لێرانە هەروەکوە بینن هاوڕێیانم لێرانە ناوی چوونە ژوورەوەم و و هەروەها ژمارە نهێنیەکەی ئەنووسم I'm not robot و دواتر لەسەر login کلیکەکەم. channel ەکە subscribe بکەن زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. هەروەکا بینن هاوڕێیانم ئێستا من هاتمە ناو dashboard ی ئەم وێبسایتە وێبسایتی بیتکۆین ئەت پڕۆ ئێستاوە dashboard ی منە لەم وێبسایتەی شتە گرنگەکان لە ناو ئەو وێبسایتاتان پێرێم و کە ئێوە چۆن ئەتوانن لەم وێبسایتەی بیتکۆین بەدەست بێنن بەڵێ هاوڕێیانم کارکردن لەم وێبسایتە شەر وەکو سایتەکانی ترە کە پێشتر بۆ ئێوەم شەرح کردووە بەڵام لەم وێبسایتەی ئێوە بیتکۆین بەدەستێنن واتە کاتێک کە کلیک لەسەر وێبسایتەکانەکەن ئێوە بیتکۆین لەم وێبسایتای بەدەستێنن هەروەکوای بینن لێرانە من ئەوەندە ساتوشیم بەدەستێنەوە لە ماوەی تقریبای ساعتێکە بەشە گرنگەکان هاوڕێیان لێرانە پێتەرێم کە چۆن ئەتوانن لێرانە بیتکۆین بەدەست بێنن لێرانە بەشی faucet هەیە کاتێک کە کلیک لەسەر faucet ەکەی هاوڕێیانم لێرانە جارێ bot نابیتەوە دەبێت چەند ڕۆژێک لەم وێبسایتەی کار بکەی ئەو جا بەشی faucet بۆ تەبیتەوە لە بەشی faucet ە شەتوانن بیتکۆین بەدەست بێنن و دووەم شوێن کە ئەتوانن بیتکۆین بەدەست بێنن هەروەکە بینن هاوڕان لێرانە earn bitcoin هەیە کاتێک کە کلیک لەسەر earn bitcoin یەکەن دێنە لێرانە هاوڕێیان هەروەکە بینن من کارەکانم ئەنجام داوە بەڵام یەک کارم هێشتیتەوە بۆ ئەوەی بۆ ئێوە شەڕ بکەم کە چۆن بیتکۆین بەدەست دێنن کاتێک کە کلیکت لەسەر earn bitcoin ی کرد هاوڕێیانم لێرانە چەند وێبسایت دەدەتێ تۆ بە تەماشاکردنی ئەم وێبسایتانە بیتکۆین بەدەستێنی و 24 ساعت جارێک ئەتوانی بێی تەماشای ئەم وێبسایتانە بکەی هەروەکوای بینن من ئەنجامم داوە بەڵام کاتێک کە ئێوە دێنە و بەشە بۆ ئێوە فعالە واتە ڕەنگەکەی بەو شێوەیە کاتێک کە کارەکەی ئەنجامەدەن. ڕەنگەکەی ئەگۆڕێ، واتە تا 24 ساعتی تر ئەوجا توانن بێن دیسان ئەو وێبسایتانە تەماشا بکەن. سایتێکم بەجێهێشتیە بۆ ئەوەی ئێوەش فێر ببن کە چۆن لەم وێبسایتانە بیتکۆین بەدەست بێنن. هەروەکە بینن لێرانە 7 ساتوشی تەدەتێ کاتێک کلیک لەسەر ئەو وێبسایتەیەکەی سەفحەکی تر ئەبیتەوە هاوڕێیانم، ئەتۆ ئەو سەفحەی تر قەپات ناکەی دێەوە سەفحەی ئەسلیەکەی تەماشا. ئێستا سەفحەکی تر بوویتەوە، بەڵام ئەو سەفحەی جارێ قەپات ناکەی دێ سەفحەی ئەسلیەکەی. هەروەکو ئەبینن هاوڕێیان لێرانە لەسەرەوە لێگەڕی تاکو ئەو شریتە کەسکەی پڕە بێت. بەڵێ هاوڕێیان هەروەکو ئەبینن لێرانە پێتارێک کە تۆ 7 ساتوشیت بەدەستێنە. کاتێک کە تیکەکەی سەوز بوو و شریتە سەوزەکەش تەواو بوو، ئەوجا سەفحەی کە بوویتەوە قەپاتەکەی و دێیتەوە سەفحەی ئەسلی سایتەکە. واتە هاوڕێیان کاتێک کە کلیک لەسەر ئایکونەکە یەکەن سەفحەکی ترە بیتەوە. کاتێک ئەو سەفحە بووە قەپات ناکەی هەتاکو لەسەرەوە شریتە کەسکەکەی پڕە بێت، ئەوجا کاتێک کە پڕ بوو و ساتوشەکەت بەدەستێنا دواتر سەفحەی دووەم قەپاتەکە و دێیتەوە سەفحەی یەکەم. و هەروەکو گوتم یەک بە یەک ئەتوانی بەم شێوەیە کە بۆ ئێوەم شەرح کرد ئەتوانن ساتوشی بەدەست بێنن. بەڵێ هاوڕێیان بەشە گرنگەکەی ئەوە بوو کە ئێوە ئەتوانن لە بەشی earn بیتکۆینە بیتکۆین بەدەست بێنن بەبێ بەرامبەر و بە بێ ئەوەی هیچ بڕە پارەیەک بدەن و ڕۆژانە 24 ساعت بێن لێرانە ئەم وێبسایتانە تەماشا بکەن و بیتکۆین بەدەست بێنن. بەڵێ هاوڕێیان لێرانە کاتێک کە کلیک لەسەر ئەو ئایکۆنە کەسکەیەکەی account لێرانە ئەچیتە ناو account ی خۆت و پێشانت دەدە تاکو ئێستا چەند کلیکت ئەنجام داوە. بۆ نمونە من 43 کلیکم ئەنجام داوە و ئەوەندە ساتوشیم بەدەستێناوە لێرانە هاوڕێیان هەروەکو ئەبینن. و لێرانەش پێتارێ داخۆ هاوڕێکانت یاخۆ referral ەکانت کاتێک کە referral ت هەبی لەم وێبسایتەی کە هاوڕێەکان چەند کلیک بۆ تۆ ئەنجامیان داوە و چەندت بەدەستێناوە. چونکە من تازە ئەو وێبسایتەم ناونووسین کردە هیچ referral م نییە. هەروەها لێرانە هاوڕێیان لەسەرەوە بەشی banners کاتێک کلیک لەسەر banners یەکەی لەسەرەوە هاوڕێیان لینکێکت دەدەتێ تەماشاکەن ئێستاوە لینکی منە. کاتێکە کلیک لەسەر ئەو لینکە یەکەی و کاتێکە کلیک لەسەر بەشی banners یەکەی و ئەو لینکەی ئەدەی بە هاوڕێیان و دوست و ئاشنا و خزم، ئەو هەرچەندە ئیش بکات ئەم وێبسایتە پاداشت دەدەتێ، واتە لە بیتکۆینی ئەو کەسای کەم ناکە، بەڵام چونکە تۆ ئەو کەسەتی نایتانە ئەم وێبسایتەی ئەم وێبسایتە پاداشت دەدەتێ، واتەوە لینکی تۆە لە بەشی banners ا کاتێک کە ئەو لینکەی پەخشەکەی و کەسانێک بە لینکی تۆ ناونووسینەکەی تۆ زیاتر لەم وێبسایتای بیتکۆین بەدەست دێنی. بەڵام هاوڕێیان یەک شت، ئەگەر سایتەکە لەسەر هەر زمانێکی دانەی، ئێستا بۆ نمونە فارسی بێت، کاتێک کە چیە سەر بەشی banners ا لێرانە ئاگادار بن. تەبی کاتێک کاتوێ لینکەکەی کۆپی بکەیەوە بدەی بە دوست و هاوڕێ و ئاشنان، سایتەکە تەبی بینیەوە سەر زمانی ئینگلیسی. ئەوە بەس بۆ لینکەکەی هاوڕێیان بۆ ئەوەی بتوانن بێنە ناو ئەم وێبسایتەوە ناونووسین بکەن. بەڵێ هاوڕانم بەشە گرنگەکان لەنا ئەو وێبسایتە هەروەکو گوتم لێرانەش بەشی withdraw ە. کاتێک کلیک لەسەر withdraw یەکەی هەروەکە بن لێرانە پێتارێت ئەوی بگەیە ئەو ڕێژە بیتکۆینای کە بتوانێت بیتکۆینەکانت لەم وێبسایتای ڕابکێشی لەم وێبسایتای ڕابکێشی دەبی بگەیە ئەو عەدەدەی هاوڕێیان هەروەکو ئاماژە پێ کراوە. لێرانە هاوڕێیان چەند بەشێکی تر هەیە بەڵام پێتان نارێن، بەڵام بۆ کاری ئێمە نابێت. لێرانە لە بەشی مراجعات هاوڕێیان با بکەمەوە ئینگلیزی. لێرانە هاوڕێیان هەروەکو بینن بۆ نمونە دە referral دە referral ئەوەندە بیتکۆینی ئەوێ، بەڵام هەر پێویست ناکە بچنەوە بەشای ئێوە توانن بێ بەرامبەر لەم سایتای بیتکۆین بەدەست بێنن. نیەتی منیشە بێ بەرامبەر بیتکۆین بەدەست بێنن. پێویست ناکە بچن لێرانە referral بکڕن و و بۆ ئەوەی referral ەکان هاوڕێیەکان بۆ ئێوە ئیش بکەن و و بیتکۆین بەدەست بێنم بۆ ئێوە پێویست ناکە هاوڕێیان لێرانە شەڕۆکوای بینن لێرانەش پێتارێ دەخۆ تاکو ئێستا چەند جا پارەت ڕاکێشاوە و ئەو بەشانە و چەند پارەت لەم وێبسایتەی داناوە و ئەو بەشەش زۆر گرنگ نییە چکەمە کارمان بەو بەشانە نییە دواتر ئێوە بخۆتە ناتوان بچنە ناو ئەو بەشانە بەڵام من شەڕح ناکەم چونکە کاری ئێمە تەنها لە بەشی earn بیتکۆینە و faucet ە کە faucet یش جارێ قەپاتە earn بیتکۆینا بێن لێرانە هەروەکو گوتم بیتکۆین بەدەست بێنن هەروەها کاتێک کە چیا ناو ئەکانتی خۆت لێرانەش banners ەیە و هەروەها withdraw ئێمە کارمان بەو سێ چار بەشەیە سوپاستان ئەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون پێم وایە شتە گرنگەکان لەناو ئەم وێبسایتەشم بۆ ئێوە باس کرد هەروەکو گوتم بۆ ناونووسین لەم وێبسایتەی من لینکێکم لە description ی یوتوب لە ژێر ڤیدیۆکەم داناوە ئێوە توانن بێن لەم وێبسایتەش ناونووسین بکەن و بیتکۆین بەدەست بێنن بێ بەرامبەر. هیوادارم هاوڕێیان ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بوو بێ و ئێوە لەم ڤیدیۆش بەشداری بکەن و لەم وێبسایتەی و بیتکۆین بەدەست بێنن هەروەکو گوتم هاوڕێیان لە ڤیدیۆکانی پێشووترش لە یەک وێبسایتە ئێوە ناتوانن پارەکی باش بەدەست بێنن ئێوە تەوی ڕۆژانە لە چەندین وێبسایت بەشداری بکەن بۆ ئەوەی بیتکۆین یاخود دۆلاری باش بەدەست بێنن و لە داهاتوودا سایتی زۆر باش هەیە کە من بۆ ئێوە پەخشەکەم و و ئێوە ئەتوانن زیاتر پارەی ڕۆژانە بەدەست بێنن لەم سایتانە هەر comment ێک پرسیارێک هەبوو ڕەخنەیەک لە channel ی یوتوبا لە ژێر ڤیدیۆ بووم بنووسن من بە چاوان جوابتان نەدەمەوە تا ڤیدیۆیەکی تر سایتێکی تر فێرکاریەکی تر هەمووتان بەخوای گەورە سپێرم خواتان لەگەل.